تا لە ژینا بووی نەمزانی وەکو ئێستا قەدرت بگرم. ئێستا تۆ مردووی من ماوم، بەس من ڕۆژی 100 جار ئەمرم. وا مەزانی تۆ ئەمێنی و منیش هەروە مناڵە بم. نەم ئەزانی گەر تۆ بمری من وەک پیری 100 ساڵە بم. بۆ باشەی بێسرووری تۆ هێندە بەدڵ پەشیمانم. تا مابووی وەک نابینا بووم، ئێستاکە قەدرت ئەزانم. ئێستا ڕۆشتی و ناییتەوە، بێسوودیشە پەشیمانی. تەنیا ئەڵێم خۆزگا زووتر قەدری ئێستای تۆ مەزانی. پێشکەشتان دریانی شونه مردانه، دریانی عشق پنهانی، دریانی قلب بارانی. هزاران غم پشت لبخندت چه کردی